دەستەیەک لە سوێندراوان کە کاریان پێڕاگەیشتن بە ڕەوتی یاسایی لێکۆڵینەوە و دادگایکردنە لە واشنگتۆن بە فەرمی تاوانیان خستە سەر 19 کەس، لە نێویاندا 15 لە کاربەدەستانی ئاسایشی تورکیا، لە پەیوەندی بە تێکهەڵچوون و پێکدادانێک کە لە ماوەی سەردانی سەرۆکی تورکیا ڕەجەب تەیب ئۆردغان لە مانگی مای لە واشنگتۆن ڕوویدا. ئەو تاوان خستنە سەرە کە سێشەممە ڕاگەیەندرا، تاوانی خستە سەر ئەو کاربەدەستانەی ئاسایش، ئەوانەی هێرشیان کردە سەر خۆپێشاندانێکی ئارام کە لە دەرەوەی بینای نیشتەجێی باڵوێزی ئەمریکا لە واشنگتۆن بەڕێوەچوو. هەر 19 لەو کەسانە تاوانیان خرایە سەر کە لە ڕێگای توندوتیژی خەریکی ئەنجامدانی بوونە، واتە تاوانێک دەکرێت تا 15 ساڵ بەند بکرێن. چەندین کەسیش تاوانیان لەسەرە کە بە چەکی مەرگهێنەر هێرشیان ئەنجامدا. 16 لەو کەسانە هەر پێشتر لە مانگی 6 تاوانیان خرایە سەر، بەڵام بڕیاری ڕۆژی سێشەممە سێ کەسی تریشی پێیان زیاد کرد کە هەموویان لە کاربەدەستانی ئاسایشی تورکیان. ئەو ڕووداوە کە دوای چاوپێکەوتنی ئەردۆغان لەگەڵ سەرۆک ترامپ لە کۆشکی سپی ڕوویدا، پێشتر گرژیی پەیوەندییەکانی نێوان واشنگتن و ئانکارای زیاتر کرد. چۆنێتی ئەو ڕووداوە کە لەلایەن بەشی تورکی دەنگی ئەمریکاوە تۆمارکراوە، ئەو پیاوانە کە وێدەچێت پاسەوانانی ئاسایشی تورکیا و لە پشتیوانانی ئەردۆغان بن، هێرش دەکەنە سەر گروپێکی بچووکی خۆپێشاندەران و لێیان دەدەن. پیاوەکان لە بەرگی ڕەش، هەروەها کەسانی تر بە شەق لە خانمێک دەدەن کە لە پیادەڕۆی شەقام کەوتووە. پاسەوانێکی تر پەلاماری ژنێک دەدا و دەیخاتە سەر ئەرز، کە یەکێک لەو خانمانە بەرپرسی سندوقی یارمەتیکردن بە ئێزدیەکانە. هەروەها هێرش دەکرێتە سەر سەید ڕەزا کە چالاکێکی کوردە و بڵینگۆیەکی پێیە و بە شەق لە دموچاوی دەدرێت. پۆلیسی واشنگتۆن ئەوپەڕی هەوڵی خۆی دەدات پارێزگاری لەو خۆپێشاندەرانە بکات کە وێ ناچێت ئەوان هێرشیان دەستپێکردبێت و پۆلیس دەستور بە پشتیوانانی ئۆردوغان دەدات کە دەست هەڵبگرن و پاشەکشە بکەن. چەندین گومانلێکراو گوێ نادەنە دەستوری پۆلیس و هەروا خۆپێشاندەران وەبەر شەق دەدەن. باڵوێزی تورکیا ئیدعای کرد کە پاسەوانانی ئەردۆغان بەرگریی لە خۆیان کردووە، بەڵام هیچ بەڵگەیەکیان بۆ ئەو ئیدعانە نیشان نەدا. لەوەش زیاتر، دیپلۆماتەکانی تورکیا ئیدعایان کرد کە خۆپێشاندەرەکان سەر بە پارتی کرێکارانی کوردستان بوون. لەو پێکدادانەدا 9 کەس بریندار بوون.